وەڵاهی هەر شتێ خوا هێنایە ڕێ و گومانی خراپ بە خوا مەبە. واللە یجعل اللە فیه خیرا کثیرا، وەڵاهی خێرێکی گەورەی تیایە بۆ تۆ ئەو تاقیکردنەوە. وەڵا هەر ئیشی خوا بیێنێتە پێشەوە بۆ بڕوادار ئەو پەڕ سوودی بڕواداری تیایە. دووەمیش ما اصابک لم یکن لیخطئک، دڵنیا بە قەدەری وا تۆ بووە دەبێ هەر تووشی بیت. سێیەمیان ڕازی بە، فمن رضی فله الرضا، خوا ڕازیە بێ لێت. چوارەمیان اصبر، هەموو شتێ تا سەر نییە. دواییش تەقواو هەبێ، یجعل له من امره یسرا، خوا کارئاسانی بۆ کا و ڕزگارت ئەکا. داوای لێبوردن کە لە خوا، ما کان الله لیعذبهم وهم یستغفرون، عەزاب نادا ئەگەر داوای لێبوردن کەی. بۆ تووشی ئەو بەڵای کردی؟ چونکە داوای لێبوردن نەکرد وەکو پێویست. لعلهم یتضرعون، بۆی پاڕێتەوە لە خوا. کوا پاڕێتەوە لە خوا؟ ئەفەرمێ تووشی بەڵامان کردن، فما استکانوا لربهم وما یتضرعون، نە ئەوە بۆ خۆیان بەکەم بزان بەرامبەر خوا، نە ئەوە بۆ پاڕێن. بەڵا هێنێ بۆی خێر کەی، کاکە هیوا هەیە پیسکەی نایکا. یستخرج به من البخیل، پێغەمبەر وا نافەرمێ صلی الله علیه وسلم، نایکا خێر ناکا ئیلا بەڵاکە نێرێ لە ناچاریە مەڕێکا بەخێر، ئەگە بەڵاکە نەبوایە نایکا.